سڵاوتان لێبێت و لە شار پرێسەوە ئەم کاتتان باش. ماوەی چەند ساڵێکە شارەزایانی پەروەردەی و خوێندنی باڵا هۆشداری جیاواز لەبارەی دابەزینی ئاستی خوێندن و کوالیتی خوێندن بە تایبەت خوێندنی باڵا و زانکۆکان لە هەرێمی کوردستان دەدەن. ئاخۆ خوێندن لە هەرێمی کوردستان پەروەردە و خوێندنی باڵا لە چ ئاستێکدایە؟ لە ئێستادا شەقامەکانی هەرێمی کوردستان پڕن لەو خوێندکارانەی کە دەرچووی پۆلی دوازدەی ئامادەین و نمرەی بەرزیان هێناوە، بەڵام وەک خۆیان دەڵێن بە قسەی خۆیان لەو کۆلێژ و شوێنانەی کە خۆیان ویستویانە و بە مافی خۆیانی دەزانن وەرنەگیراون و ناویان نەهاتۆتەوە. یەکێک لەو گرفت و کێشانەی کە ڕووبەڕووی خوێندنی باڵا بووەتەوە لە ئێستادا لە هەرێمی کوردستان خوێندنی پارارێڵە کە دەبێتە خوێندنی پارە. من بۆ گفتوگۆی زیاتر لەبارەی کێشەکانی خوێندنی باڵا لە هەرێمی کوردستان میوانداری بەڕێز دکتۆر مەهاباد کامیل سەرۆکی زانکۆی هەڵەبجەم کردووە. خاتونی دکتۆر سڵاوت لێبێ، ئەم کاتەت باش. دەمەوێت بزانم ئەو دۆخەی ئێستا خوێندنی باڵای تایە لە هەرێمی کوردستان بەرەنجامی چییە؟ 31 ساڵە حکوومەتی هەرێمی کوردستان و پەرلەمانی کوردستان ڕاستەوخۆ و ناڕاستەوخۆ جۆرێک لە سەربەخۆیی لە هەرێمی کوردستان هەبووە، پەرلەمانی خۆمان هەبووە، وەزارەت و خوێندنی باڵا و پەروەردەی خۆمان هەیە، جیاواز لەو خوێندنەی کە پێشتر لە هەشتاکانی سەدەی ڕابردوو لە هەرێمی کوردستان و عێراق هەبووە. پێتان وایە لەو ماوەی ڕابردوودا لە هەرێمی کوردستان خوێندن لە چ ئاستێکدا بووە بەراورد بەو گلەی و گازندانەی کە ئێستا لە خوێندنی باڵادا هەیە؟ سڵاو لە ئێوەش، سڵاو لەوانەی کە ئێستا ئەمان بین و گوێیان لێمانە. من سەرەتا پێم خۆشە پیرۆزبایی لە سەرجەم خوێندکاران بکەم کە لە ئاستێکی بەرزی نمرەیان هێناوە. بێگومان ئەمە ڕەنجی ماندووبوونی خۆیان و شەونخونی خۆیانە. سەر سیستمی خوێندن، چ خوێندنی بەرایی چ خوێندنی باڵا، ئەتوانین بڵێین ئەمە ڕێژەیە، نە خوێندنی باڵا لە ئاستێکی نزمدایە نە خوێندنی بەراییش لە ئاستێکی نزمدایە، بەڵکو گۆڕانکاریەکان زۆر زۆر خێران لە دنیای ئێستا، دنیای تەکنیک و تەکنەلۆژیا، گۆڕانکانی کاریەکانی لە سەرجەم جیهاندا ئەتوانین بڵێن بە شێوەیەکی خێرا ئەگوزەرێن. ئەمە وای کردووە کە ئێمە بەشێک زۆر نەتوانین فریای ئەو هەموو گۆڕانکاریانە کەوین، بەڵام دەستەوەستانیش نەوەستاوین، چ خوێندنی باڵا چ خوێندنی بەرایی. ڕاستە ساڵانێکی زۆرە پەروەردە و وەزارەتی خوێندنی باڵا سەربەخۆن، بەڵام هەنگاوی پاش نراوە. ئەمە مانایەوە نییە چەق بەستۆ لە شوێنی خۆی داوەستاوە، نەخێر هەنگاو نراوە، بەڵام لەوانەیە هەنگاوەکان وەک ئاستی پێویست و بەپێی گۆڕانکاریەکانی سەردەم نەبن. لە ڕاستیدا ئەو بارودۆخەی کە ئێستا ئەگوزەرێ، خوێندکارێکی زۆر لەسەر شەقامەکانن، بڵین بە پێویستی خۆیان لە شوێنەکان وەرنەگیراون. تەوەقعی ئەوان زۆر لەوە زیاتر بۆ کە ئێستا بەو شێوەیە ئەنجامەکە کەوتێتەوە. وەک بەڕێزتان ئەزانن لە ساڵی خوێندنی پاردا ڕێژەیەکی زۆر لە خوێندکارەکانمان نمرەی ئێجگار بەرزیان هێناوە. ئێمە داتایەکمان لایە بە خشتەیەک خراوەتە ڕوو لەسەر سۆشیال میدیا ڕوون کراوەتەوە کە ڕێژەکە چەند هێندە نمرە بەرز بۆتەوە هەر لە باشە دکتۆر ئەمەی ڕابگرم ببورە، باس بەرزبوونەوەی ڕێژەی هێنانی نمرەی بەرز لە ناو خوێندکارانی پۆلی 12 پەیوەندی بە دابەزینی ئاستی پرسیار و هەندێک جار دزینی پرسیار و ئەو جۆرە حاڵەتانەوە دەکرێت. پێتان وایە هۆکارەکەی ئەمەیە یان پەیوەندی بە بەرزبوونەوەی ئاستی خوێندن هەیە لە لای خوێندکارانی پۆلی 12؟ ئەمە دوولایەنەیە، بەشێکی پەیوەندی بە بەرزبوونەوەی ئاستی هوشیاری کۆمەڵگەوە هەیە کە پێی وایە هەموو کۆمەڵگەی کوردی پێی وایە مناڵانمان ئەبێ بخوێنن، ئەبێ لە ڕووبکەنە خوێندن و خوێندەواری و بەرزبوونەوەی ئاستی زانستیان و ئاستی زانیاریان. بەشێکی تریشی پەیوەندی بەوەیە کە ساڵانێکی زۆرە ئەم سیستمەی ئێستا کە سۆمۆی پێ ئەوترێ یاخود هەڵبژاردنە یاخود ئەوەی کە بە کلکێک دەردی نەکاڵێ هەموو پرسیارەکان چەند 50 پرسیاریان بۆیەتەوە و وەڵامەیەنەوە، بەشێکی زۆری لە پرسیارەکان ئەتوانم بڵێم دووبارەن. بانکی پرسیار هەیە، بە مەلزەمە پرسیار هەیە، زۆربەی پرسیارەکان لەم مەلزەمانەدا هەن، بەشێکیان دووبارەن، بەشێکی کەمیان گۆڕانکاریان بەسەر هاتوو. ئەمە وای لێ کردووە کە خوێندکار شارەزایە لە جۆری پرسیارەکان، ئەزانێت تا ڕادەیەکی زۆر و پرسیارانەی کە یەتەوە کام جۆر لە پرسیارەکانن، خۆی ماندوو دەکات و دەتوانێت نمرەیەکی زۆر بێنێ. بەشەکەی تریشی بێگومان بەسراوە بەوەی کە ئەم سیستمە دەرکەوت ئیتر سیستمێکی لەگەڵ واقع ناگونجێ، لەگەڵ ئێستادا ناگونجێ. ئەبێ وەزارەتی پەروەردە، سەرجەم وەزارەتە پەیوەندیدارەکان بیر لەوە بکەنەوە کە ئەبێ ئەم جۆرە سیستمە بگۆڕێت بە بەو جۆرە سیستمانەی کە ئێستا لە دنیای جیهاندا هەیە یاخود لە ئەوروپا هەیە یا لە وڵاتە پێشکەوتوەکانە هەیە. مەرج نییە هەموو خوێندکارانمان وا بێت کە ئێمە نمرەی بەرز بێنن بەرەو کۆلێژە زۆر بەرزەکان بڕۆن. ئەبێ گرنگی بدرێ بە خوێندنی پیشەیی. پرسیارت لێ بکەم کە بۆچی ئەو تێڕوانینە لە ناو کۆمەڵگای کوردیا بە گشتی دروست بووە کە هەر خێزانێک کە خوێندکارێکی کوڕێکی کچێکی دەگاتە پۆلی دوازدەی ئامادەیی ئیتر دەبێت تموحی ئەوەی هەبێت کە ئیلا لە کۆلێژێکی پزیشکی وەرگیرێت بۆچی کۆلێژە پزیشکیەکان بوونەتە پێوەری هەڵسەنگاندنی خوێندکاری نمرەیەک؟ بەشێکی پەیوەندی بە لایەنە ڕۆشنبیری و کۆمەڵایەتیەکەوە هەیە لەناو کۆمەڵگەی ئێمەدا وا ڕاهاتوون کە ئەو خوێندکارانەی لە کۆلێژی پزیشکی وەردەگیرێن یاخود دەچنە کۆلێژی پزیشکی لە ئاستێکی بەرزدان بەشێکی تریشی پەیوەندی بە باری ئابووریەوە هەیە خۆتان دەزانن لە ئێستادا ئەو کەسانەی کە لە کۆلێژی پزیشکی تەواوکەن ئەتوانن ببنە پزیشک لە ڕووی دەرامەتی داراییەوە بارودۆخیان زۆر باشترە لە چاو کەسانی تر هەرچەندە ئەمە بارتەقای هیلاکبوون و ماندووبوونی ئەو کەسانە نییە لە ڕاستیا ئەگەر بێی سەیری هیلاکبوونی ئەو کەسانە بکەیت کە لە کۆلێژی پزیشکین و یاخود دواتر کە تەواوی ئەکەن و ئەچنە بوارە پراکتیکیەکەوە زۆر زۆر ماندووترن لە چاو خەڵکانی ترا بەڵام هێندەی ئەوەش ئەوانە لە ڕووی داراییەوە لە ڕووی ئابووریەوە دەرامەتێکی باشیان دەسەکەوێت لە چاو خەڵکانی ترا ئەمە وای کردووە کە خەڵکی ئێمە کە کۆمەڵگای ئێمە زیاتر ڕوو لەو شوێنانە بکەن کە بە هیچ نەبێت لە ڕووی داراییەوە ژیانیان مسۆگەر بێت هیچ نەبێت لە ڕووی داهاتووە مناڵەکانیان زەمان بن لەوەی کە داهاتوویەکی باشیان هەیە محتاجی خەڵکانی تر نابن ناتوانن لەسەر پێی خۆیان بۆستن و خۆیان ئیشی خۆیانیان دەستکەوێت پەیوەندی بەوە هەیە لە لایەکی تریشەوە لە ڕووی کۆمەڵایەتیەوە خۆتان دەزانن شەهادە تەنها وەرەقەیەک نییە بڕوانامە تەنها وەرەقەیەک نییە لەسەری نووسرابێ ئەمە وایە نەخێر بەڕای ئێمە و بەڕای زوربەی خەڵکانیش چەندێک تۆ تاقیکردنەوە بکەیت چەندێک بە تاقیکردنەوە قورسەکانە تێپەڕی ئەو تاکانە لە ڕووی هوشیاریەوە لە ڕووی بیرەوە لە ڕووی فکرەوە گۆڕانکاریان بەسەردا دێت و دەتوانن بەرگەی زیاتری نەهامەتەکانی دەور پشتیان بکەن ئەمە بەشێکی زۆری پەیوەندی بەوانەوە هەیە هەڵبەتە ئەوانەی کە لە ڕووی کۆمەڵایەتیەوە کە لە ڕووی سۆسیۆلۆژیەوە شارەزان دەتوانن زیاتر شرۆڤە و ڕوونکردنەوە بۆم بابەتانە بدەن. زۆر باشە زۆر جار گلەیی لە زانکۆکانی هەرێم بە گشتی دەکرێت لەوەی کە زانکۆکان بوونەتە دەستگایەکی حیزبی هێندەی حیزب تیاندا باڵا دەستە هێندە گرنگی بە خوێندن و کوالیتی خوێندن نادرێت پێتان وایە هێشتا حیزب و لایەنە دەسەڵاتدارەکان لە هەرێمی کوردستان دەستیان لە ناو خوێندنی باڵا و زانکۆ و پەروەردەدا نەبڕیوە؟ بمبورن من جارێکی تریژم پرسیارم لێکراوە حزب خۆی لە خۆیەوە نایەتە ناو دەستگاکانی خوێندنی باڵا تەقە لە دەرگاکانی خوێندنی باڵا بدات ئەگەر ئەوانەی لە ناو خوێندنی باڵایان خۆیان بۆ هەر پرسێک بۆ هەر شتێک ڕوونەکەنە حزب بەڕای ئێمە نەخێر ئەوە حزب نییە دەستی خستۆتە ناو خوێندنی باڵاوە خوێندنی باڵا دەستگایەکی سەربەخۆیە دەستگایەکە کاری خۆیەکە لەسەر بنەمای زانست لەسەر بنەمای پێوەرە کۆمەڵایەتی و ئەکادیمیەکانیشی خۆیەکە نەک لەسەر پێوەرە حزبیەکان بمانەوە نەمانەوە ئێمەش لە دەرەوەی دامەزراوەکانی خۆمان لە دەرەوەی زانکۆ لە دەرەوەی سیاجی زانکۆ هەر یەکێک بۆ خۆمان بیر و بۆچوونێکمانەیە لە ڕووی حزبی و هەر یەکێکمان لەوانەیە بەلای حزبێکا بڕین بەڵام ئەمە ناکاتە ئەوەی کە هاتینە ناو دامەزراوە ئەکادیمی و زانستیەکانەوە ئێمە سەراپا ئەو شتانەی کە لە ناو حزبە هەیە ئێمە بیگوێزینەوە ناو زانکۆکان نەخێر مەگەر هەنێ جار خەڵکانی ناو زانکۆکان یان ناو شوێنەکان خۆیان پەنا بەرنە بەر حزب ئەگین خۆی حزب بە هیچ جۆرێ خۆی تەداخل ناکات لە ناو دامەزراوە زانستیەکاندا. زۆر باشە ماوەی چەند ساڵێکە خوێندنی پارارێڵ خوێندن بە پارە لە هەرێمی کوردستان بووەتە بابەتێکی گرنگ و گفتوگۆی جددی لەبارەوە دەکرێت بە تایبەت ئەمساڵ زۆرترین قسەی لەبارەوە کراوە بە حکمیەوەی کە بەشێکی زۆر لەو خوێندکارانی کە ناڕازی بوون لە ئەنجامەکان زیاتر جەختیان لەوە دەکردەوە کە ئەوان توانای ئەویان نییە کە بە پارە بخوێنن قسەیەک هەیە لەسەر ئەوەی کە گوایە بەشێکی زۆر لە زانکۆکانی هەرێمی کوردستان دەیانەوێت خوێندن بە پارە زیاد ببێت و خوێندنی حکومی و بێپارە کەم ببێتەوە. ئێوە وەکو سەرۆکی زانکۆ لە زانکۆکەی خۆتان چۆن مامەڵە لەگەڵ ئەم دۆخەیاکەن؟ پێتان وایە ئەو دۆخە بە کوێ دەگات؟ بەڕاست ئەوە زانکۆکانن، سەرۆکی زانکۆکانن کە دەیانەوێت خوێندن بە پارە زیاد ببێت یان پەیوەندی بە پلانەکانی حکوومەتەوە هەیە؟ بەڕێزم ئێمە تاکێکین لەم کۆمەڵگایە، ئێمەش پەروەردەی ئەم کۆمەڵگاین، ڕاستە سەرۆکی زانکۆین بەڵام هیچ کات لە کۆمەڵگا دانەبڕاوین، هیچ کات ئامانجمان ئەوە نییە ماڵ و مناڵی فەقیری ئەم وڵاتە زەخت بکەوێتە سەری، فشار بکەوێتە سەری، هێندەی بمانەوێ و هێندەی بتوانین ئێمە هاوکاری خوێندکارەکەین. لە ڕاستیان من نزیکی ساڵ و نوێک بۆ دو ساڵە سەرۆکی زانکۆم کە ڕۆشتومەتە ناو ئەنجومەنی وەزارەتەوە لەوێ بەڕێز وەزیری خوێندنی باڵا یەکێک لە دەستکەوتە گرنگەکانی ئەم وەزارەتە لە ئێستا ئەوەیە 45%ی خوێندن پارەی خوێندن کەم کراوەتەوە بۆ خوێندکارانی چ ئێواران چ پاراڵێل بۆ هەردووکی کاتێک کە بەشەکان پلان ئەنێرن بۆ ئەنجومەنی کۆلێجەکانیان، ئەنجومەنی کۆلێجەکان ئەینێرێ بۆ سەرۆکایەتی زانکۆ، لەناو ئەنجومەنی زانکۆدا ئەم پلانانە جێبەجێ ئەکرێن یاخود ئەنێرێن بۆ وەزارەت جارێکی تر بەپێی ئەو ئیمکانیەتە مرۆیی و زانستیە پلانەکان دادەنرێن. واتە من قاعەیەکم هەبێت 50 کەس بگرێ، ئێ ناتوانم 100 کەسی تێکەم، موختەبەرێکم هەبێ تاقیگەیەکم هەبێ 20 کەس بگرێ ئەی چۆن ئەم تاقیگەیە وای لێ بکەم کە 50 کەس بگرێ خۆتان نزانین چەند ساڵێکیشە بە بۆنەی قەیرانی داراییەوە نەتوانراوە زیاتر پەرە بە زانکۆکان بدرێ لە لە زانکۆکان ببورە گوێم لە پرسیارەکەت نەبوو. پێتان وایە ئەو گرفتەی کە زۆربوونی ڕێژەی خوێندکار لە زانکۆکان پێتان وایە خوێندن بە پارە چارەسەری ئەو کێشەیە بکات؟ نەخێر خوێندن بە پارە چارەسەری ناکا بەڵام ئەو پلانەی کە لە بەشەکان دائەنرێت وەکو خۆی جێبەجێ ئەکرێ ئەهێنرێت هەر بەشەی بە ڕێژەیەکی کەم ئەچێتە سەری بە پارە ئەویش بۆ جێبەجێکردنی هەندێک کاری ناو زانکۆکان بەکارهێنرێتەوە لە ئێستادا هەڵبەتە دەسەڵات دراوەتەوە بۆ زانکۆکان ئەگینا ئێمە تموحمان ئێمە دەستگایەکی کۆمپانیایەکی بازرگانی نین ئێمە دوکان و بازارمان دانەناوە کە ئامانجمان پەیداکردنی پارە بێت نەخێر ئەمە ئەو ڕێژەی کە بەشەکان دائەنرێ بۆ نمونە 120 خوێندکار لە قاعەیەکە جێیان نەبێتەوە لە سەرو ئەو 120ەوە لەوانەیە دە کەس 15 کەسی تر بێنە سەر ئەو ڕێژەی کە وەکو پاراڵال ئەخوێنن ئەگینا ڕێژەکەی خۆی کە ئەبێت لە قاعەیەکە هەبێ بێگومان ئەمانە بە خۆڕایی خوێندنیان خۆڕاییە دواجار دوای ئەو ڕێژەی کە تەواوە بێ بەرزترین ئاستیش حەزەکەم بزان لە سەتا سیە واتە لە سەتا پێنجەوە دەست پێکا بۆ 30% ئینجا لەوێوە ئیتر خوێندن بە پاراڵە دەست پێکا و خوێندنی ئێوارانیش خوێندکاران خۆیانن ئەو فۆرمە بۆ جۆرە پڕەکەنەوە ئەگینا خوێندنی ئێواران ئەوە زانکۆکان نین خوێندکار ناچار کەن کە تۆ ئەبێ بیتە ئێوارە نەخێر بەهۆی هەندێ بارودۆخی خوێندکار خۆیەوە کە نتوانێت بەیانیان دەوامکە نتوانێت کاروبارەکانی بەڵام ئەمڕۆ وەزیری خوێندنی باڵا بە ئاشکرا ڕووی کردە سەرۆکی زانکۆکان و تەنانەت بە توانجیشەوە باسی لەوە کرد کوان ئەو هەموو داهێنەر و زانایانەی کە لە ماوەی 15 بۆ 20 ساڵی ڕابردووە زانکۆکانی هەرێم بەرهەمیان ناون ئەمە گلەیەکی ڕاستەوخۆ بوو لە سەرۆکی زانکۆکان هاوکات باسی لەوەش کرد کە ئەوەی کە کراوە بۆ زۆربوونی ڕێژەی خوێندنی پارارێڵ و خوێندن بە پارە سەرۆکی زانکۆکان داوایان کردووە نەک وەزیری خوێندنی باڵا و پلانی وەزارەتەکەی. بێگومان ئێمەش لەگەڵ ئەوەین بەڕێز وەزیری خوێندنی باڵا هەمیشە جەخت لەوە ئەکاتەوە کە خوێندکار مناڵی فەقیر و هەژارن ئەبێ هەتا ئەتوانرێ دەستگیرۆییان بکرێ هەتا ئەتوانرێ یارمەتیان بدرێ هەڵبەتە ئەمەش هەموو سەرۆک زانکۆکان ناگرێتەوە من لە ڕاستیە ئێمە وەکو خۆمان هەمیشە هاوکار و پاڵپشتی خوێندکارانی فەقیر و هەژار بووین و گوتم ئێمەش تاکێکین لەم کۆمەڵگایە ئێمەش لە مەریخەوە نەهاتوین بەڵام بەڕاستی پێش بڵێم نازانم کام لەو سەرۆک زانکۆیانە کە قسەیان لەسەرەکرێ وەکو ئێمە وەکو خۆمان وەکو زانکۆی هەڵەبجە هەموو پلانەکەمان کە دامان ناوە هزار و پانزە خوێندکارمان داناوە کە بێ بۆ زانکۆ پێم وایە 1050 1015 خوێندکارە ئێستا 945 خوێندکارمان بۆ هاتوواتە پلانەکەمان تەنها چەند کورسیەکی ماوە پڕکرێتەوە دەرگاشمان واڵا کردووە بۆ خوێندکارانەی کە ئەیانەوێ بێنە ناو زانکۆی هەڵەبجە بەپێی ئەو توانا و ئیمکانیەتی کە هەمانە ئێمە کورسەکانیان بۆ پڕەکەینەوە هاوکاریان نەبین یارمەتیدەریان دەبین پاڵپشتیان دەبین دواجار ئێمەش خۆ خۆشمان دایک و باوکین ئێمەش خۆمان مناڵەکانمان بە هەمان لە هەمان پرۆسەدان لە هەمان موقعان لە هەمان شوێنان بێگومان کاتێک کە سەیری مناڵەکانی خۆمانەکەین هیچ جیاوازیان ناکەین لەگەڵ ئەو مناڵانەی خەڵکانی تر کە دراوسێمان یاخود هاوشاریمانن یاخود هاوڵاتیمانن ئێمە وەکو خۆمان وەکو زانکۆی هەڵەبجە هەمیشە پاڵپشت و پشتیوانی خوێندکارانی. فەقیر و هەژار بوون چونکە پێمان وایە ئەمانیش مناڵی خۆمانن ئەو تاقە مرۆییە زانستیە ئەکادیمیە ئابووریەی کە هەمانە لەم وڵاتی خۆمانە خەرج کرێت و سەرف کرێ باشترە لەوەی کە بچنە دەرەوەی وڵات و لە غەریبیا و لە هەندەرانا بەسەری بەرن چ لە ڕووی مرۆییەوە ئەمانە ئەڕۆن چ لە ڕووی زانستیەوە و چ لە ڕووی ئابووریشەوە قورساییەکی ئێجگار گەورە ئەبێ لەسەر خێزانەکان. ساڵانە دووبارە ئەبنەوە و ساڵ بە ساڵ زەقتر و زیاتریش دەبن کەواتە پلانی نزیک مەودا و هاوکات درێژخایەن بە بۆچوونی ئێوە چی دەبێت بۆ ئەوەی لە ماوەی چەند ساڵێکدا ئەم کێشانە لانی کەم کەم بکرێنەوە نەک ئەوەی کە ساڵانە کێشەکان زیاتر کەڵەکە ببن. ئەم پلانە تەنها پەیوەست نییە بە وەزارەتی خوێندنی باڵاوە، پەیوەستە بە بەشێکی زۆری لە وەزارەتەکانی ترەوە، هەڵبەتە وەزارەتی پەروەردە و وەزارەتی خوێندنی باڵا دوانەیەکن لە یەک دانابڕێن، ئەبێ پێکەوە کەسانی تایبەت بەم بابەتە، پسپۆڕ بەم بابەتە دانیشن بە کۆنفرانس، بە وۆرکشۆپ، بە کۆڕ، بە هەموو جۆرە ڕێگاکان تاقی بکرێنەوە، ڕاوێژکاری تایبەت هەن لەم بابەتانەیە پرس و ڕاوێژیان پێ بکرێ بۆی بتوانرێت چیتر مناڵانی ئێمە هەمووی چاوەڕێی ئەوە نەبن مەرج نییە هەموو مناڵان و هەموو خوێندکاران لە زانکۆکانە وەرگیرێن و ئەگەر کەسێک لە زانکۆ وەرنەگیرا ئیتر ئەمە ئەخیری دنیایە خۆت کۆتایی ژیانێتی نەخێر فرسەتی زۆر باشتر ئەبیەتە پێشەوە بەڵام دیسانەوە ئەبێ وەزارەتە پەیوەندیدارەکانی حکوومەتی هەرێمی کوردستان دانیشن پلانی وردتر دانێن بۆ ئەوەی کە هەموو خوێندکاران هەموو مناڵان تەنها هیوا و ئاواتیان ئەوە نەبێت کە لە زانکۆکان وەرگیرێن مناڵانی تر هەیە لەوانەیە ئەو خوێند دنگایانەی کە پیشەیین کە دەتوانن لە ڕێی ئیشی دەستەوە لە ڕێی کاری دەستەوە لە ڕێی کارە تایبەتەکانەوە بتوانرێت ئەوان لەوێدا خۆیان دۆزنەوە مەرج نییە هەموو خوێندکاران ڕووبکەنە زانکۆکان بەپێی ئەو هیوایەت و ئارزوانی کە هەیەە بەڵام دیسانەوە دەبێت لە ڕووی هاوسەنگیەک هەبێت لە ڕووی داراییەوە لە ڕووی کۆمەڵایەتیەوە لە ڕووی ڕۆشنبیریەوە بۆی هەر هەموو زانکۆکان فشارێکی ئێجگار گەورە نەکەوێتە سەریان مناڵان هەموو ڕوو نەکەنە زانکۆکان بۆ ئەوەی کە باشە دەمەوێت وابێت ئیتر لەبارەی بوونی هەڵپەیەکی زۆر لە لای خوێندکارانەوە بۆ زانکۆکان بۆچوونت بزانم بۆچی ژمارێکی زۆر لە خوێندکاران لە هەرێمی کوردستان هەڵپەیەکی زۆریان بۆ وەرگرتنیان لە زانکۆکان هەیە لە کاتێکا دواتر لە دوای دەرچوونیان و تەواوکردنی خوێندن لە زانکۆ بۆچوونێکی باو دروست بووە لەبارەوەی کە خوێندنم تەواو کرد و هیچ فێر نەبووم پێتان وایە ئەم دۆخی کە دروست بۆ پەیوەندی بە خوێندنەوە هەیان خراپی دۆخی خوێندکارەوە هەیە بۆ خوێندنەکە یان چییە هۆکارەکەی؟ ئاماژەیە بەوەی کە خوێندکاران زۆر لەوە هوشیارترن کە چاوەڕێی دیوێکی ڕەش بکەن نەخێر خوێندکاران لەگەڵ ئەوەشی کە جارجار بە گوێیانە ئەیرێت دوای خوێندن هیچ شتێ چاوەڕێیان ناکا بەڵام دیسانە ئومێدیان هەیە هیوایان هەیە دەخوازن دوای ئەوەی کە زانکۆ تەواوەکەن ئەمەلێکیان هەیە هیوایەکیان هەیە کە بگەن بەو ئاواتانەی کە خۆیان هەیانە هەڵپەکە لەوێوە سەرچاواگرن دیسان ئەگەڕێمەوە سەر قسەی یەکەمم کە هوشیاری کۆمەڵگا ئێستا لە چاو چەند ساڵێک لەمەوە پێشتردا جیاوازە کە خەڵک لەوانەیە کۆمەڵگا لە ڕێژە بەرە بەرە ساڵانە بە ڕێژە هوشیاری زیاد دەبێت ئەگەر لە ساڵی بڵێم چەند ساڵێک لەمەوە پێش دو ساڵ لەمەوە پێش لە سەتا دەی خەڵک نەخوێندەوار بوو بێ ئێستا لەوانەیە ئەو ڕێژەیە لە سەتا یەک بێت ئەم لە سەتایەکە زۆر کەمە بۆ ئەوەی کە بەم شێوەی کە ئێمە ئەیبینین دەرەنجامەکەی کە خەڵکێکی زۆر مناڵانمان ئەوانەی کە ئەچنە قۆناغی شەش یاخود قۆناغی پۆلی دوانزە ببورن ئەم ئاوات و ئومێدیان ئەوەیە کە بتوانن لە ڕێی خوێندنەکەیانەوە داهاتوویەکی باشتر چاوەڕێیان کا لەوانەیە بەشێکیان تەنها ئومێدیان ئەوە نەبێت کە چوار ساڵی بەکالۆریۆس تەواو بکەن نەخێر بەشێکی زۆریان کە یەنە ناو زانکۆکان ئومێدیان ئەوەیە ماستەر و دکتۆراش تەواو بکەن بەشێکی تریان ئومێدیان ئەوەیە کە ببن بە پارێزەرێکی باش بەشێکیان پەیوەندیان بەوەیە کە یانێ ببن بە ئەندازیارێکی باش لە کۆمەڵگا کەواتە کۆمەڵگا و هوشیاری کۆمەڵگا وای لێکردووە کە خەڵک ئێستا ئەو دەرچەی کە لە بەردەمیاتی تاکە دەرچە کە هەیەی خوێندنەکەیە کە بۆی ماوەتەوە دەیەوێت هیچ نەبێ ئەو ڕێگایش تاقی کاتەوە بگات بۆ ئومێدی کە خۆی ئەیەوێت. زۆر زۆر سپاس بەڕێز دکتۆر مەهاباد حامد سەرۆکی زانکۆی هەڵەبجە سپاس بۆ ئەو دەرفەتەی کە لەگەڵمان بوویت. سپاس بۆ ئێوەش. بینانی بەڕێز ئێوەش هەر شاد بن کاتێکی خۆش خواتان لەگەڵ.